سەبارەت بە کارشلەکانی بەڕێبراتیمان بۆ مانگی کانونی دووهەمی ساڵی 2016 لەلایەن بەشی چاودێرانمانەوە سەردانی 421 شوێن کارکراو لە ئەنجامدا 13 فرۆشیار بۆ هۆی سەرپێچیەوە زەو غەرامە کران و جۆری سەرپێچیەکان فرۆشیارێک بە هۆی بوونی خۆراکی خراپ و مابەسەرچوو سزاو غەرامە کرا و هەروەها هەشت فرۆشگا بە هۆی گرانی نرخیان هەڵنەواسینی نرخ سزاو غەرامە کرا و هەروەها چوار فرۆشگا بە هۆی سەرپێچی جۆراوجۆر سزاو غەرامە کران و دوو فرۆشیار داخستنیان بۆ کرا بۆ ماوەی هەفتەیەک و ئەو خۆراکی خراپ ماوە بەسەر شوانەیەکەوە لایەن فرۆشیانە و ڕادستی بەڕێبراتی ئێمەیان کردووە و بەڕێبراتیمان دەستی بەسەرا گرتووە تەنیەک و 100 کیلۆ زیاتر بووە و لە ژنێکی تایبەتی بەڕێبراتیمان تەلەف کرا و هەروەها ئەو بڕە غەرامەی کەوە لەسەر پێشیکاران وەرگیراوە زیاتر لە 500 هزار دینار بووە.